خوشکی بەڕێزم، برای بەڕێزم هەموو ڕۆژێ لەبەر چاو مناڵ شەڕ مەکەن. ئەخر ئەو مناڵە فێری توندوتیژی دەبێ. تەماشاکەی دایکی بەرامبەر باوکی ئەوەستێ حساب بۆ باوکی ناکا قسەی پێ ئەڵێ ئەم مناڵە باوکی لا سوکە بێ کاتێک کە ئەم پیاوە قسە بە دایکی ئەو مناڵانە دەکات بە خێزانەکەی خۆی دایکیان لە بەچوی ئەو مناڵانە سوک و ناشرین دەبێ. یەکێتر لە تەبیعەت و سروشتی پۆشاک چییە؟ جوانییە. جوانت ئەکا ئەتڕازێنێتەوە جوانت ئەکا کاتێک کە بینی ئافرەتێ جلێ جوان لەبەر دەکا تەماشاکەی جوانتر دەبێ پیاوێکیش بە هەمان شێوە ژن و مێردیش ئەبێ یەکتری جوان کەن ئەبێ یەکتری ناشرین نەکەن خوشکی بەڕێزم برای بەڕێزم هەموو ڕۆژێ لەبەر چاو مناڵ شەڕ مەکەن ئەخر ئەو مناڵە فێری توندوتیژی دەبێ تەماشاکەی دایکی بەرامبەر باوکی ئەوەستێ حساب بۆ باوکی ناکا قسەی پێ ئەڵێ ئەم مناڵە باوکی لا سوکە بێ کاتێک کە ئەم پیاوە قسە بە دایکی ئەو مناڵانە دەکات بە خێزانەکەی خۆی دایکیان لە بەچوی ئەو مناڵانە سوک و ناشرین دەبێ جوانی تیا نامێنێ هەندێک جار کێشە و مشکیلە هەیە بڕۆ ژوورۆ دەرگاکە داخە و لەگەڵ پیاوەکەتا لەگەڵ مێردەکەی خۆتا حەلی بکە خوشکی بەڕێزم برای بەڕێزم لەگەڵ خێزانەکەتا کێشەکانتان حەل کەن ئەگەر حەلیش نەکرا بۆتان یەکتری ناشرین مەکەن یەکتری جوان کەن بڕۆن بە بێگانەیەک جارێ بڵێن بە مامۆسایەکی ئاینی بە کەسێکی عاقڵ بڵێن تێگەشتوو کێشەکەتان بۆ حەلکە ئەگەر حەل نەکرا ئەو کاتە ڕێگای تر چی خۆتان دەگرن بگرن بەر بەڵام دەبێ ژن و مێرد یەکتری جوان بکەن وەک باسمان کرد ئەوە جوانێتی نییە بۆ ژن و مێرد کە پێم خۆش بێ لە ناو مەجلیسێکا خێزانم بشکێتەوە خێزانم پێی خۆش بێ من بشکێمەوە ئەمە جوانێتی نییە ژن و مێرد ئەگەر یەکتریان جوان نەکرد دیفاعیان لە یەکتری نەکرد پشتیوانی یەکتریان نەکرد ژیانیان پڕە بێ لە ناخۆشی و ناڕەحەتی ئەو کاتە وەکو دوو دوژمن لە ماڵێکا کۆبنەوە چونکە ئەو حەز ناکا مێردەکەی بەڕێز بێ کاتێک خەڵکێک باسی کا بڵێ مێردەکەت چاکە پێی ناخۆشە ئەم دەڵێک خەڵ بڵێ خێزانەکەت چاکە پێی ناخۆشە کەواتە ئەم ژن و مێردە یەکتریان جوان نەکرد.